آیا دەتەوێ پۆلی 12 تەنها بە یەک ساڵ تەواو بکەی بە بەرزترین نمرەی پێویست؟ ئایا تۆش لەو قوتابیانەی کە تەنها پێت دەڵێن بخوێنە و بخینە بەبێ وی پێت بڵێن چۆن؟ یانیش سەرت لێت تێک چو و نازانی چی بکەیت و هەر کەسەو شتێک ئەڵێ؟ دڵنیام وەڵامی زۆربەتان بەڵێیە. کەوابوو ئێستا دەتوانین لە پرۆگرامی ڕاوێژکاری کۆشش بۆ ماوەی ساڵێک بەشداربی بە شێوەی ڕووبەڕوو یانیش ئۆنلاین. ئێمە گەرەنتی بەدەسهێنانی ئامانجە ڕاستەقینەکەت دەکەین. ئەم پرۆگرامە تەنها قسەی خۆش و ئامۆژگاری نیە، بەڵکوم چارەسەر و ڕێنمایی تەواو دەداتێت بۆ شێوازی خوێندن و تەکنیکی خوێندنی هەروانەیەک بەجێ. لەگەڵ ئەوەشدا لە هاوینەکە زیاتر لە 1200 ڕستەی زمانی عەرەبی و ئینگلیزیت لە ناو منهەجەکەی خۆت پێلەبەرەکرێ. هەم منهەجەکە مەزبوط دەکەی، هەم فێری زمانەکەش دەبێت. لەگەڵ ئەوەشدا مامۆسایەکی وانەی بیرکاری لەگەڵ دەبێت بۆ وەڵامدانەوەی هەموو پرسیارەکانت و بنچینەی وانەی بیرکاری. جگە لەوە سوودی بۆ وانەی فیزیا و کیمیاش دەبێت. هەر سێ تێستی MBTI و IQ-MI کەی بۆ ئەوەی باشترین بەشی گونجاو هەڵبژێری بۆ داهاتوو لە زانکۆ پەیمانگاکاندا. پرۆگرامەکە بە شێوەی خول و سیمینار نیە، بەڵکوم بە شێوەیەکی تایبەتە و یەک بە یەک ڕێنمایە قوتابیەکان دەکەین. لەگەڵ کۆشش فێربوونێکی باشتر، نمرەیەکی بەرزتر سۆگەر بکەین.